ئەمر و ئستیقرار لە سلێمانی تیتا پارستن. بارگرتنا زانیاری زیاتر نها هێمن مەحمود مارە. ئەف دەمێتە باش هێمن؟ هێمن داوی زانیاری لەسەر ئەمن و ئاسایشا سلێمانیە چنە؟ دیارە بەهۆی مانگرتنی بەشێک لە کارمەندانی پۆلیس و هێزە ئەمنیەکانی تر ئێستا لە سلێمانی ئەوە دروست بووە کە ئاخۆ کێ دامەزراوە حکومیەکان، دامەزراوەکانی کەرتی تایبەت، هاوڵاتیان، سەروماڵیان، کێ ئەمنیەتی شاری سلێمانی دەپارێزێت؟ ئەم پرسیارە دروست بووە و من ئەمەوێت ئەم پرسیارە ئاراستەی عەمید حەسەن نوری بەڕێوەبەری ئاسایشی سلێمانی بکەم. کاک حەسەن یارمەتیم بەی نزیکم بی بۆی پرسیارەکە لەو بکەم. کاک حەسەن ئێستا بەشێک لە کارمەندانی پۆلیس، هێزە ئەمنیەکان مانیان گرتووە لەسەر کارەکانیان. تۆ وەکو بەڕێوەبەری ئاسایش سلێمانی پێمان بڵێ کێ ئێستا سلێمانی پارێزێ؟ بەڵێ من پێشەکی سپاسی کەناڵەکەتان ئەکەم و و دەستخۆشی لە خەڵکی خۆڕاگری شاری سلێمانی ئەکەم و و دەستخۆشی لە هێزەکانی پۆلیس و هێزەکانی مرور ئەکەم کە لێبڕاوانە ئەرکی خۆیان هەموو کات جێبەجێ کردووە، پشتیوانی ئێمە بوون، ئێمەش پشتیوانی ئەوان بووین و ئەمڕۆ بەداخەوە لەبەر ئەو بارودۆخەی کە هاتۆتە پێشەوە لەبەر بارودۆخی ئابووریەوە تۆزێ جۆرێک لە وەزعەکە وەک خۆی نییە، وەکو جاران نییە دەوامی ئاسایی هەبێت و ئەوانە، ئەوان جۆرێک لە ناڕازایی دەرەبڕین، ئێمە هەمیشە پشتیوانیان بووین و ئەوە بڕین و کەمکردنەوەی مووچەی ئەوان لەگەڵ مووچەی ئێمە هیچ جیاوازییەکی نییە و ئێمە بۆیە هەموو کات پشتگیریان ئەکەین، بۆیە داوا لە خەڵکی بەشەرەفی سلێمانی ئەکەن کە هاوکارمان بن وەک چۆن لە پێشتریشا هاوکارمان بوون و هەمیشە ئێمەش پشتیوانی ئەوان بووین و ئێمەش بە خوێنی خۆمان، بە گیانی خۆمان. بە کەرامەتی خۆمان ئێمە سەر و سامانی خەڵکی ئەم شارە ئەپارێزین بە گیانی خۆمان، ئێمە هیچمان زیاتر نیە لەو پێشمەرگە قارەمانانەی کە ئەمڕۆ کە ئێستا بەم باران و بەم سەرمایە لە بەرەکانی جەنگ بە مووچەیەکی کەم بە سەرما و سۆڵەی زستان و بە گەرمای هاوین بەرەنگاری بەرەنگاری گەورەترین دوژمنی ئەم سەردەمە بوونەتەوە کە داعشە. ئێمە هیچمان لەوانە زیاتر نییە و بۆیە بۆ پشتیوانی ئەوان و بۆ پشتیوانی خەڵکی شاری سلێمانی و بۆ پشتیوانی لە هێزەکانی پۆلیس و مرور ئێمە ئێمە ئەرکەکانی خۆمان زیاترەکەین و زیاترەکەین هەتا پەنا بەخوا هەتا ئەو کێشەیە چارەسەرەکرێ. ئێستا لە سلێمانی فەراغی ئەمنی هەیە؟ نەخێر من نابینم فەراغی ئەمنی هەبێ لەبەرئەوەی هەموو کات پۆلیس و مرور و ئەوانیش هاوکار و پشتیوان بوون و لەبەرئەوەی ئێمە هێزەکانی ئێمە هێزەکانی ئاسایش و هێزەکانی لیوای یەکی پاراستن زۆر لێبڕاوانە لە بەیانی زووەوە هەموو هێزەکانمان خستۆتە گەڕ بۆ ئەوەی کە سەر و سامانی خەڵکی شار پارێزین بۆی نەیەڵین نەیەڵین دوژمن زەفەر بێنێ ئمڕۆ بەم شارە خۆشەویستەکە و بۆیە لێرە سپاسی هەموو لایەنە سیاسیەکانی شاری سلێمانی ئەکەم ئەوەی کە بە هەموو لایەنەکانەوە کە ئەمڕۆ کە ئەمڕۆ هەموویان بە یەک دەنگ بە یەک دەنگ داوا ئەکەن کە ئەمنیەتی ئەم شارە بپارێزرێ و و بۆی ئەم قۆناغەش تێپەڕێنین نەیەڵین ڕێگا نەدەین کە کەس هیچ کەسێ زەفەر بەم شارە بەرێ. کاک حەسەن کارمەندانی پۆلیس کە مانیان گرتبێ گەر هاوڵاتیەک سکاڵایەکی هەبێ ئێوە سکاڵای هاوڵاتیان وەرگرن لە باتی پۆلیس ئەمە چۆنە مامەڵەیە؟ ئێمە هەر کێشەیەک کێشەیەکی تا ڕادەیەک قورس بێ بە جۆرێک لە جۆرەکان ئێمە هەمیشە نەوەستاوین پشتیوانی هێزەکانی پۆلیسمان کردووە و ئیجرائاتی خۆمان ئەکەین ئێمە نایەڵین خەڵک زەفەر بە خەڵکی بە شەرەفی شارەکەمان بێنێ ئێمە بە بەردەوامی ئیجرائاتی خۆمان ئەکەین هەتا پۆلیس دەچێتەوە شوێنەکانی خۆی و هەتا دڵیان باشە بێت و هەتا دڵیشان باشەکەنەوە. یانی ئەرکەکانی ئەوان ئێوەی کەن مەبەستم سکاڵا بوو زۆرتر. بەڵێ ئێمە ئەو ئەرکەی بە ئێمە بکرێ ئێمە جێبەجێ ئەکەین لە ڕووی یاساییەوە. چونکە مەبەستم ئەوەیە چونکە هەموو کەیسێک ئێوە تەداخول ناکەن هەندێک دۆسیە هەیە ئیشی پۆلیسە شەڕی ڕۆژانەیە. بەڵێ دادوەری بەڕێز هەیە لەسەر خەتە لەگەڵمانە تەلەفونیەن ئێمە ئاگادارێکەینەوە بۆ هەر کەیسێک ئەو ڕێنمایی هێزەکانمان ئەکات و ئێمە جێبەجێی ئەکەین. چیتتان هەیە ئەم هێزانەی ئێوە شەوانە ئەگەڕێن بە گەڕەک و کۆڵانەکانی شاری سلێمانی بە بارەگا حزبەکان؟ بەڵێ بە بەردەوامی بە بەردەوامی هێزەکانمان ئەگەڕێن بە کۆڵان و بە کۆڵانەکان و بە شەقام و بە شار و بە کوچەکانا ئەگەڕێن و و خۆیان هەم پیشانی شێن و لە هەموو حاڵەتێک ئەپرسنەوە مخال هەر جۆرە سەرپێچیەک بکرێت تەقە بکرێت شتێک بێ ئەپێچنەوە دەستگیریان ئەکەن. لە غیابی کارمەندانی پۆلیسدا چ حاڵەتێک ڕوویاوە ئێوە کردبێتانە ئەستۆی خۆتان؟ هەنێ حاڵەتی ئاسایی ڕوویاوە خەڵکێکی سەرخۆش یا بە جۆرێک لە جۆرەکان شەڕێک بووە یا تەقەی کردووە یا سەیارەیەکی موخالیفی پێ بووە ئێمە ئیجرائاتمان کردووە و حاکمی خۆمان لێ ئاگادار کردۆتەوە. ئێوە تا کەی ئەتوانن ئەم ئەرکەی ئەوان لە ئەستۆتان بگرن یانی؟ من داوا ئەکەم داوا ئەکەم ئەمە زۆر. درێژ نەخایەنێ. داواکەم لە هاوڵاتیانی سلێمانی هاوکارمان بن وەکو چۆن هاوکاری ئێمە بوون بۆی کە پشتیوانی ئێمەش بکەن بۆی ئەم شارە ئەم شارە خۆشەویستە ئەم شارە جوانەی ئێمە بۆی تێک نەچێ وەزعی ئابووری تێک وەزعی سیاسی تێک نەچێ وەزعی ئەمنی تێک نەچێ بۆی هەموویان هاوکارمان بن دان بە خۆیانا بگرن چۆن خەڵکی ئەم شارە قارەمانە هەمیشە دانی بە خۆیا گرتووە ڕۆژێ لە ڕۆژان ئەرکێکی نیشتیمانی بردۆتە سەر کە پێشمەرگە بووە لە شاخ کە خەباتی کردووە کە پێنج فلس لە گیرفانیا نەبووە بە گیانی خۆی بە خوێنی خۆی بە ڕۆحی خۆی ئەم وڵاتەی پاراستووە داواکەم لەم شارە چۆن قارەمانانە کاتی خۆی خەباتی کردووە ئەمڕۆش بە گیانی خۆی بە ڕۆحی خۆی ئەم شارە پارێزێ با ئێمەش وەکو شارەکانی ڕومادی و وەکو شارەکانی ئەو شارانەی کە خاپور کراوە وای لێ نەیە ئەم شارە. کاک حەسەن کارمەندانی پۆلیس زۆر جار وا ئەڵێن هاتوچۆ ئەڵێن فەرقی ئەم و ئاسایش چیە بۆچی ئێمە کەم ئەکرێتەوە بۆی ئەوان کەم ناکرێت؟ هیچ جیاوازیەکی نیە من من هیچ جیاوازیەک نابینم لە جێبەجێکردنی ئەرکا ئەرکی بگرە ئەرکی پۆلیسێکی هاتوچۆ کە ئەیبینم لەسەر جادە ڕەنگە ڕەنگە لە ئێمەمانان زۆر هیلاکتر بێ بۆیە من ئەلێرەوە داوا ئەکەم داوا ئەکەم بە زووترین کات کێشەکانی ئەو برایانەمان بۆ چارەسەر کەن و بۆی کە ئەوانیش ئەوانیش مافی خۆیانە بەڵام داواش لەوانەکەم دان بە خۆیانا بگرن دان بە خۆیانا بگرن حکومەتەکە حکومەتی خۆمانە میللەت میللەتی خۆمانە وڵات وڵاتی خۆمانە ئەمنیەتی ئەم وڵاتە لە هەموو شوێنێک ناوبانگی دەرکردووە بە هەموومان پاراستومانە با ئێستا بیپارێزین ئەو ئەمەش چەند چەند مانگێکی خۆمان ڕاگرین هەتا ئەم بارودۆخە من دڵنیام خەڵکی دڵسۆز هەیە لەم وڵاتە خەڵکی دڵسۆز هەیە لەم حکومەتە کە ئێوە وەزعە چاک بکا و خەڵکی دڵسۆز هەیە لە حیزبە لایەنە سیاسیەکان حکومەتەکەمان حکومەتێکی بنکە فراوانە داواکەم لە هەموو لایەنە سیاسیەکانیش لێرەوە کە کۆبنەوە کە کۆبنەوە ئەو کێشە و ئەو قەیرانانە بە زووترین کات چارەسەر کەن بۆی نەبێتە بنەمایەکی ئەوەی کە دوژمنانمان زەفەرمان پێ بێنن و دوژمنانمان فرسەت بێنن کە دۆخەکە خراپ کەن. کاک حەسەن خۆ بەس لە سلێمانی پۆلیس مانی نەگرتەوە لە کەلار بەڵێ لە هەمووی. لە هەڵەبجە لەو شوێنانی تر ئەی ئاسایش لەوێ ئەمانەش ئەکەن هەر لەوێشەوە هاوکاریان ئەکەن؟ بە دڵنیاییەوە بە دڵنیاییەوە هێزەکانی ئاسایش هەموو کات پشتیوان پشتیوان بوون و پشتیوانی برا پۆلیسەکان و برا برایانی هاتوچۆکەریش بوون بە بە ئەفسەر و بە کارمەندانیانەوە. کاک حەسەن پرسیارێکی تر ئێوە شوێنی پۆلیس دەگرنەوە ئەگەر ئێوە مان بگرن کێ شوێنتان ئەگرێتەوە؟ وەڵا ئەوە جارێ ئیشەڵا ڕوو نایات بە هەرگیز ڕوو نایە هێزەکانی ئێمە ئێمە هیچمان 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 ناگەینە ئاستی ئاستی قەترەیەک لە خوێنی شەهیدێک کە ئیمڕۆ لە بەرەکانی جەنگا ڕۆحی خۆی پێشکەش ئەکا هیچمان ناگەینە ئەوەی کە شەهیدێک کە ڕۆحی خۆی کە لە ڕۆح خۆشەویستر نیە پێشکەشی ئەکا لەبەرئەوە لە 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 هیچ کەسێ زیاتر نین و لە هیچ کەسێکیش کەمتر نین ئەتوانین ئەرکەکانی خۆمان جێبەجێ کەین و ئەو پێشمەرگە قارەمانانەی کە ئیمڕۆ لەوێ لە بەرەکانی جەنگا خەبات خەبات ئەکەن تێئەکۆشن شەڕ ئەکەن ئێمە لەوان کەمتر نین لەبەرئەوە هەرگیز هەرگیز ئێمە داواش ئەکەم لە برا پۆلیس و برایانی مرور کە بێنەوە بێنەوە ساحەکە و بێنەوە مەیان و و ئێمەش لە خزمەتیانین. عەبید حەسەن نوری بەڕێوەبەری ئاسایش سلێمانی سوپاس بۆ کاتەکەت سوپاسمان کردی سوپاس بۆ تۆ. بەڵێ هەکار من ئەمەوێ وێنەی ئەو ئۆتۆمبێلانەت نیشان بدەم ئەمە هێزی ئاسایشە و لیوا یەکی پاراستنی سلێمانی فەوجی سێیە کە ئەم هێزە هێزێکی موشتەرەکە پێکهاتووە هێزەکە کە لێرە پێکهاتووە لەسەر شەقامەکانن و لەسەر شەقامەکان ناوەستن بە دیاریکراوی جەولە ئەکەن بە شاری سلێمانی وەک بەڕێوبەری ئاسایش سلێمانی ئەڵێ هاتوچۆ دەکەن دەگەڕێن لە گەڕەکەکاندا نایانەوێت بۆشای ئەمنی دروست بکرێت چونکە گەر هێزەکانی ئەمنی پۆلیس کە لێرە نین ئاسایش و خۆیان دەڵێن ئەمان هەوڵەدەن شوێنەکانیان بگرنەوە ئێستا دیارە و هێزە ئەمنی کە لێرە جێگیر کراوە ئێرە کە نزیک پارکی ئازادیە دەکەونە جموجوڵ لە جوڵەی شەوانەی خۆیاندان ئەم هێزە پێشتر جوڵیان کردوە بەڵام بە شێوەیەکی کەمتر دیارە لە غیابی هێزەکانی پۆلیسدا ئەمان جموجوڵەکانیان زیاتر دەکەن و خۆیان دەڵێن هەوڵ دەدەن بتوانن ئەو ڕۆڵەی کە هێزەکانی پۆلیس بینیوێتی ئەمان بتوانن بیبیننەوە بۆ ئەوەی گرفتێک دروست بێت کێشەیەکی ئەمنی دروست بێت ئەمان بتوانن پڕی کەنەوە و کێشەکان چارەسەر بکەن وەک بەڕێوەبەری ئاسایش سلێمانیش دەڵێت ئەمان هەموو ئەرکەکانیان دەگرن دەست یانی بۆ نمونەی پۆلیس ئەگەر هاوڵاتیان سکاڵایان هەبێ ئاسایش دەتوانێت لە بری پۆلیس دیارە پێی دۆسیەکان جیاوازن ئەوان دەتوانن دۆسیەکانیان لێوار بگرن و لیوایەکی پاراستنی سلێمانیش کەمە هێزێکی ترە لەگەڵ ئاسایشە دیارە و لیوایە مانیان نەگرتووە لە سلێمانین ئەم لیوایە ناوی خۆیان ئابەو شێوەیە لیوایەکی پاراستنی سلێمانیە. بەڵێ هەکار ئەوەی کە باسم کرد ئەو هێز ئەو ئەوەی کە بینیتان ئەو هێزەی ئاسایش و لیوایەکی پاراستنی سلێمانی بوو قسەکانی عەمید حەسەن نوری بەڕێوەبەری ئاسایشی سلێمانیش هەمووی ئەوە بوو کە ئەمان شوێنگرەوەی هێزەکانی پۆلیسن تا ئەو کاتەی هێزەکانی پۆلیس مانگرتنەکەیان دەشکێنن دێنەوە سەر ئەرک و کارەکانی خۆیان و داوامان دەکەن. بەڵێ هەکار من دەگەڕێمەوە ستۆدیۆ. بەلێ زور سپاس بۆ هێمن مەحمود نوچەگانێ ئێن ئار تی دەهەمان دەمدا زور سپاس بۆ عەمید حەسەن نوری رێوەبەرێ گشتی ئاسایشا سلێمانیێ کو bi awayekî rasta xwe li Silêmaniyê me re bûn. Zor spas. Belê em berdewam li ser nûçeyan di nava nûçeyên me de hatiye hêzên.